شێخ سدیق دەڵێت، هۆبەی هەواران عێلی مەرداران، بۆ نەخۆش دەرمانە گژ و گیای کوێستان، دێنە سەماوە بە شمشاڵی شوان، دەدۆشێ بێری دەمەو ئێواران. گژ و گیا لەوێ کە سەر دەردێنێ، سەرچاوەی کانی کە دەکفێنێ، ڕووباریش هەروا دێ و دەلوورێنێ، ژیان لە کوێستانێ دنیا دەهێنێ. سڵاو بینەرانی بەڕێز لە پشدەرەڕەقین لە گوندی دووگۆمان لە ناو عێلی مەڕداران لەگەڵمان بن. شوناسی گیاغان و جەستەمام ئەگیرسێم بۆی هەرواکم لە دڵاوە خۆشم ماوێ خاک و واوی گونداکەی خۆم شوناسی گیاغان و جەستەمام ئەگیرسێم بۆی هەرواکم. ڕەزوو باقی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن قوربانی چا جۆگالەی بن کە چەند بەنازونیان ڕەزوو باقی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن قوربانی چاپ جۆگالەی بن کە چەند بەنازونیانن. بەیانیانی وەکو باش لێی دەڕژێ شەونم و کەوسار کارێزێکی سەد جار دێنێ بڕوانن لە خەندەی کەوسار شەخ و دۆڵی دەشت و سارای نادەم بە زۆر باشە. سڵاوی خوای گەورەتان لێبێ سەلام عەلەیکوم ئەحواڵت چۆنە تەندروستی باشی حاڵ و گوزەرانت سەلام عەلەیکوم باشن مامە گیان باشی ئەحواڵتان چۆنە باش ماندوو نەبن عەفو باشن ناوی بەڕێزت کاک کاک ئیبراهیم کاک ئیبراهیم وەرە با منە لێرە یەک دوو پرسیاری خێرات لێ بکەم بەڵێ ئێستا وەرزی بەهارە بەهارە وایە بەڵێ بڕینەوە لەو وەرزەیدا دەست پێ دەکا؟ بەڵێ. ئا زۆر لە یەکی پێنجەوە تا کۆتایی مانگی پێنج. لە یەکی پێنجەوە تا کۆتایی مانگی پێنج. چی پێ دەڵێن؟ برێنگ بڕیت پێ دەڵێن. برێنگ؟ بڕ. ئا باشە. ئەوەی کە بە دەستی ئەو کاکەیەوەیە. بەڵێ. ئەوە برێنگەکەیە؟ ئەوە برێنگەکەیە. ئا دە وەرە ئێرە با بزانین. بەڵێ. ئەوە برێنگە باشە. ئەوە برێنگەکەیە. ئەو برێنگە ئەگە بمانەوێ کول نەبێ و تیژ بێ. بەڵێ. بە چی چۆن دەڵێی تیژ دەکرێتەوە؟ بە سانی دەڵێنێ بە سانی. سان. سانی دەڵێنێ عەیبی نەبێ بە ڕۆنی تۆزەک چەوری یەکەن و پێی تیژەکەن. بە کام ڕۆنی؟ ڕۆنی چ ڕۆنێک؟ وەڵاهی ئەگەر ڕۆنی خۆماڵی بێ باشترە. یانی هەر ڕۆنی ڕۆنی حەیوانی. ڕۆنی حەیوانی. بەڵێ. ئا زۆر باشە. ئەوە لێزانین تا چەند لێزانینی دەوێ تا چەند وریایی دەوێ کە مەڕەکە ئازاری پێ نەگا. وەڵا لێزانینی دەوێ دەبێ نابێ هەموو کەس ناتوانی بیبڕیتەوە ئێستا کابرا ئەگەر نەزانی حەیوانی برینداری یەکە هەموو دەی قونجی و برینداری یەکە مەڕەکەی زۆر چاکە دەبێ لێ بزانی ئەگەر لێ بزانی برینداری ناکە. باشە زۆر چاکە ئەو ئیش و کارە بە هەرەوەزە یان بۆ نمونە ئێستا. هەریەکە و چۆن دەڵێ ئەوەی خۆی دەکا مەقسەد لێرە دەبینم خەڵکی زۆر لێیە ئی کێ ئەوڕۆ بڕینەوە؟ ئەوڕۆ برێنگ بڕێ برێنگ بڕێ حاجی سلێمانیە بە هەرەوەزە. حاجی سلێمان. بەڵێ. وابزانم ئەوە مام حاجی سلێمان. ئەوە مام حاجی سلێمانە بەڵێ. زۆر چاکە. برێنگ بڕێ مام حاجی سلێمانیە هەر ڕۆژە برێنگ بڕێ کەسەکە بە هەرەوەز ڕۆژانە جا هەر ڕۆژە زۆر چاکە. بە ڕۆژێک تەواو دەبێ؟ بەڵێ گەر نەفەری هەبن بەڵێ بە ڕۆژێک تەواو دەبی. ئا زۆر چاکە. دەتوانێ مەسەلەن بە 20 کەسی هەتا هەتا 300 سەری ببڕنەوە 20 کەسی. زۆر زۆر چاکە باشە ئەو بەرهەمە بێگومان خوریەکەی وایە؟ بەڵێ. ئەوە ئێستا دەفرۆشرێ حکومەت لێتان وەردەگرێ کۆمپانیا هەیە لێتان وەردەگرێ چی لێ دەکەن دوای بڕینەوەکەی؟ وەڵا دوای بڕینەوەکەی دەبێ فڕێی دەین فڕێی دەین هاوەکو ئەوە دەیبینی لێرەکانە دەبێ فڕێی دەین ئەگەر شارەوانی بۆمان فڕە داوە چاکە بۆمان فڕە نەدا دەبێ بچین لە قۆڵتەکێدا بیسوتێنین و فڕێی دەین. باشە ئێوە چی پێ دەڵێن ئەوە؟ ئەوە خوری پێ دەڵێن. ئەوە خوری پێ دەڵێن. وایە خوری ڕاستە. باشە پێتوانە بوو جاران ئەگەر هەڵە نەبم حکومەتی عراقی وەری دەگرت. بەڵێ وابوو. وایە؟ ئارێ وەڵا وابوو جاران زۆر بە قیمەت بوو کابرا پێش ئەوەی مەڕ ببڕێتەوە دەهات لەو مەنتیقانە دەیگۆ ئەو خوریە مەنتیقەی دەبێ هەمووی بە من بفرۆشێ. یانی عەڕەب بوو کابرا دەهات؟ نا وەڵا هەر کورد بوو بۆ خۆ مەنتیقەی خۆمان مەسەلەن کەسە خڕی دەکردەوە و ئەویش بە کۆمپانیایەکی دەیفرۆشت زۆربەی بەروبوومی ناوخۆ کاتی خۆی لە موسڵێ لە موسڵ قاڵ دەبۆوە. ئا لەوێ قاڵ دەبۆوە. کەواتە سوودی تایبەتی هەبوو، بەڵام بەداخەوە ئێستا دەبینم لەوێ، وەرە با بچین ئێرە کاک ئیبراهیم، دەبینم ئێستا لێرە هەمووی فڕە دراوە. ئارە وەڵا. بەداخەوە کە فڕە دەدرێ و سوودی لێ نابیندرێ و هیوادارین حکومەت لایەنی پەیوەندیدار گرنگی پێ بدا و خاوەن مەڕدارەکانیش بەڕاستی سوودێک بۆوانیش دەکا هیچ نەبێ ئەوانیش دەیفرۆشنەوە وایە؟ بێگومان سوود بە حکومەتیش دەگەێنی و بە مەڕدارەکانیش دەگەێنی بەڵام ئێستا سەربارەی ئەوەیگە هەرەوەزی لێ دەکەین دەیبڕینەوە دەبێ هەندێک نەوتێش پەیداکەین پێشی بسووتێنین ئەوەشیان ئارێ وەڵا ئەوەش بەداخەوە بەداخەوە یانی ئەوەش ئەرکێکیکەیە ئەوەش ئەرکێکیکەیە وەڵا بێگومان. ئێ زۆر چاکە ئێوە وەکو مەسەلەی مەڕدار و ئەوانە چ کاتێک دەچنە ئەو هەوار و کوێستانانە؟ وەڵا لە یەکی شەش. لە یەکی شەشەوە. لە یەکی شەشەوە دەچینە دەچین بۆ قەندیلی. شەشەوە دەچنە کوێ؟ دەچنە دەچنە قەندیلی. قەندیل. بەڵێ. شوێنەکانە بەن قەندیلی گەورە یان؟ قەندیلی گەورە قەندیل بەناوبانگە مەنتیقەی مالەخێ و خێڵاپ و ئەو مەنتیقانەی دەڵێنێ. ئەو مەنتیقانە. بە دیوی باڵەکایەتیدایە. بە دیوی باڵەکایەتی. بەڵێ. بەڵام من بەرانێکم بینی لێرە وابزانم لێرە بوو ئەوەتانێ ئەوە ئەوە دیوە ئەوە پشتەوەی نەبراوەتەوە بۆ نەچین بۆ لای پشتەوەی نەبراوەتەوە ها ئەوەیان ئەوە مام حاجی دەوە لە بە سەرما و گەرما ئەوەیانە ئەوەتە ئەمەیان ئەوەتە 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 ئەوە ئەوە بۆ ئەوە بۆ ئەوە پشتەکی پێ دەڵێن ئەوە پشتەکی پێ پشتەکی پێ دەڵێن بۆ بۆ گەرمایە تاسیری هەیە بۆ سەرمایش تاسیری هەیە بۆی کە تاسیری لە پشتێ نەکا وەکو چەترێکی وایە وەکو چەترێکی وایە ئەوە پێی دەڵێن پێی دەڵێن بەران بەران زۆر چاک باشە هەر بەگشتی بڕینەوەی مەڕ وەکو خوریەکەیان چ سوودێک بەو مەڕە دەگەیەنێت؟ وەڵا ئەو مەڕە خاوێن دەبێتەوە ئەگەر خاوێن بۆوە خاوێن دەبێتەوە قەڵەو دەبێ و جوانتر توکی جوانتر دەردەکا و توکی تازە دەردەکا ئەو توکەی توکە خراپەی لێ دەبێتەوە. ئا زۆر چاکە باشە با بڕۆ ئەوە گۆشتی ئەو بەرانەی لەگەڵ مەڕەکەی و وە لەگەڵ پێچووی ساڵێ کە پێی دەگوترێ بەرخ جیاوازیان هەیە بۆ تام؟ بەڵێ بەرخ گۆشتی بەتامترە بەرخ و پێچووی ساڵێ گۆشتی بەتامترە بەتامترە و خەڵک زیاتر داواکاری زیاتر لەسەرە. زۆر چاکە بۆ ئامادەکردنەکەشی بۆ کوڵاندن بۆ کوڵاندنیش تەئسیراتیان هەیە مەقسەد ئەو بەرخ و ئەو مەڕ و ئەو بەرانە بەڵێ ناسکترە بە گۆشتی بەرخ ناسکترە زووتر دەکوڵێ. بێگومان گۆشتی بەرخ ناسکترە بەڵام ئەو پرسیارانە هەموو بۆ ئەوەیە کە بەڕاستی زۆر کەس هەیە نازانێ بەڵێ. لە کە دەبینێ ئەوە بەرانە کە ئەوە دەبینێ ئەوە بەرخە و ئەوە مەڕە لەوەی بڵێ یەک تامە. نا یەک تام بەڵام نیە هەتا بەرخی یەک ساڵی. هەتا تەمەنی زیاتر بێ گۆشتی چڕترە چڕترە. هەتا نا ئەوە تر بێ باشە. ناسکترە پێش یەک ساڵیەکەی بەڵێ. وابزانم لە مانگی دوو مانگی سێ مانگی لەوەیە خۆش نەبێ بەڵام سەروو سێ و چواری. خۆشە وایە؟ بەڵێ بەڵێ. ئا بەرخ بە بەڵێ تایبەتی. بەرخ بە تایبەتی لە مانگی لە لە مانگی پێنجدا تا مانگی شەش و حەوت تەواو یعنی بەرخ تەواو پێنج مانگە و شەش مانگە پێنج مانگە و شەش مانگە پێنج مانگە و شەش مانگە دەبێ و بە گۆشتی خۆشە. ئا زۆر چاکە ئیشەڵا هەر بە خۆشی دەبێ و زۆرمان لە کات گرتی کاک ئیبراهیم بەخێر بێن تۆ یاخوا ئازیزی سەرچاوە. بەڕێزی. بەیانیانی وەکو بەهار لێی دەڕژێ شەونم و کەوسار کارێزێکی سەد جار دێنێ بڕوانن لە خەندەی کەوسار شاخ و دۆڵی دەشت و سارای نادەم بە هازا شاری جوان نانی گەرم و شیر و ماسی خۆزگا دەخۆی بۆ سفرە و خوان خۆزگا دەخۆی بۆ سفرە و خوان لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیاغان و جەستەمە ئەگیرسێم بۆی هەرواکم لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەمە ئەگیرسێم بۆی هەرواکم حاج سلێمان چۆنی؟ سلام علیکم ئەحواڵت چۆنە؟ تەندروستی چاکی ماڵ سلام منداڵ ماڵ براک منداڵ باشن؟ چاکی یاخوا باشە یاخوا بەخێرێت زۆر سوپاست دەکەم کاک برایم ئاماژەی بەوەی کرد ئەوڕۆ وەکو هەرەوەز هاوکاری تۆ دەکەن. بەخێرێ سەرچاوە. ئا زۆر چاکە. لە کەیەوە مەڕداری؟ لە کەیەوە بۆیەوە سەرقاڵی؟ لا بیرم نایە. بە بیرت نایە؟ نا وەڵا. دەمێکە. جا وەتی هەمم بابم مەڕ هەر هەبوو مەشەر هاتن و دوو ڕۆشتی بە پێدا هاتووین و ڕۆیوین ژیانەکە هیوا ڕۆیوین. ئینشاڵڵا تەمەن درێژ و تەندروست باش دەبن. با پرسیارێکت لێ بکەم. مەسەلەی گۆشت، گۆشتی بزن و گیسک و مەخزەد مەڕ و پێچووی ساڵە کە پێی دەگوترێ بەرخ تامی کامیان لە هەمویان خۆشترە وەکو ئەتۆ ئەزمونت هەبێ ینی تامی گیسکی باشە گیسک بۆ خۆشە وەڵا گۆشتەکەی ناسکترە و جوڵەشی باشتر جوڵەی باشترە و کاوڕ لە دوو گیسکی بوو ئەی چەوری وەڵا چەوری کەمترە وایە؟ وەڵای چەوری نازانم. ئا لەوان نازانی. نا وەڵا. کەواتە بە بۆچوونی تۆ گیسک لە هەمووی خۆشترە؟ گیسک لە هەمووی خۆشترە. ئا زۆر باشە. ئێوە کە دەڕۆن بۆ سەرێ دەچنە کوێ بزەبت؟ وەڵا جادەیە ڕاپێ ڕادەڕۆین هەتا قەندیلی. تا قەندیلی. ئەرێ وەڵا هەرەکەی دەچێتە خەرەکی و دۆپەکی و جۆمەڵەکی و باشە. ئا لە مەڕی جەماڵی ستجێکی. مام سلێمان پیشەی مەڕداری ئەرک نییە، ئەرکەکی قورس نییە؟ وەڵا فێر بوو نا ژیانی تێدا نییە. قورسە وایە؟ قورسە زۆر پیس و بێزەلەت و. دەیەوێت تەحەمولی دەوێت بەڕاستی. تەحەمولی زۆر دەوێ و ماندووبوونی زۆر هەیە و لەبەر پاڕانەوەی زۆر دەوێ و. باشە بەرهەمەکەی ئێوە بۆ نموونە شیرە بەرهەمەکانی شیر و ماست و ئەوانە ئێوە لێی دەفرۆشن یان هەر بۆ خۆتانە؟ فرۆشی چۆنە؟ وەڵایی مەتیخەی مە ماست فرۆشتنی گەلەک تێدا نییە بەڵام جاگە پەنیر هەر بێ دەیفرۆشین. پەنیر. نا مەتیخەی ئێرە گەلەک فری ماست فرۆشتنی نییە ئەوی دەمەی لە دەشتێ مەڕ و بەخشەکە هەر دەگەڵێک دەیە شیرەکەی کەمە شیرەکەی کەمە و کەسیش پێی ناحەمە نایە بەڵام جا ئاوینان هەن بێ و کەسان پەنیرەکە زیاد بێ دەیفرۆشین پەنیرەکە زیاد بێ دەیفرۆشین لە ماڵ زیاد بێ دەیفرۆشین یعنی پەنیرەکە زیاتر فرۆشی لەسەر ئاو زیاتر فرۆشی لەسەر ماسەکە زۆر فرۆش لەسەر بەڵام حالەمەکە لێرە نامێنی وەختی مار فرۆشتنی ماسەکە هاوینی چاک دەفرۆ حالەمەکە شاوینی کەم لێرەیە ڕاستە لێرە ئەوەترە کەمتر دەچنەوە خوارەوە عالم هەموو دەڕوا لە بۆ قەندیلی لە بۆ قەندیلی دەڕۆن وایە زۆر چاکە با بەخێرێ ئینشاڵا هەمیشە بە خۆشی دەبێ بەخێرێ هەمیشە سەرچاوە. تەندروست باش دەبن ئیش و کارەکان پشتیوان بەخوای گەورە بە باشی بەڕێوە دەچن هەزار جار ئینشاڵا تەمای خوای. بەڕێزی با زیاتر لە کاتت نەگرین نەوەڵای سەرچاوی زۆر من، خۆشحاڵ سەرچاوی بووین من. بەڕێزی مام سلێمان سەرچاوی من. حەیاتی چاوەکەمی. بینەرانی بەڕێز و خۆشەویست دەمەوێت لە نزیکەوە بچمە لای ئەو برا بەڕێزە. بزانین ببینین شێوازی بڕینەوەی چونکە شێوازی بڕینەوەی زۆر گرنگە وەکو کاک برایم ئاماژەی پێکرد هەندێک جار هەیە بریندار دەبێ کە برینداریش بوو بێگومان مەڕەکە ئازاری پێدەگا سڵاو لێبێ ئەو کاتت باش باشی برای گەورە بەخێر بە سەر چاوم ئەحواڵ چۆنە یاخوا بەخێر بێ ناوی بەڕێزت شێخە کاکە شێخە کاک شێخی برا گەورە پێم بڵێ لە کەیەوە فێر بووی؟ کێ فێری کردی؟ وەڵا لە منداڵیەوە فێر بووین. ئا کێ فێری کردی؟ وەڵا باوک لە باوک و بابیمەوە فێر بووین. ئا فێر بوو باش زۆر چاکە. شێوازەکەی لە کوێوە دەست پێ دەکرێت سەرەتا؟ وەڵاهی لەولا لەولا لە سەری ڕا دەست پێ دەکەین. لە سەر ڕا دەست پێ دەکەین. بەڵێ. ئەوەی دەستی ئەوەی بە چەپە و ڕاستی زانی ئەوەی چەپە بێ پێی خۆشە لە لای ئەوەی ڕاستی بێ پێی خۆشە لە لای ڕاست دەست پێ بکە. یعنی ئەوە بۆی هەیە ئەوەی ڕاستە بێ لە سەرەیە ئەوەی چەپە بێ لە خوارێ. بەس بە عەل خۆم لەو لای ڕا دەست پێ دەکەم لای سەر ڕا. ئا ئاسانترە خۆشترە یا مەسەلە چیە؟ وەڵاهی دەست ڕاهاتونێ. دەست دەست ڕاهاتنە؟ بەڵێ. ئا زۆر چاکە باشە با بیبینین با بیبینیم زانین. مەڕی خۆش و ناخۆشیش دەوری دەبین. باشە بۆی هەیە بۆ نمونە گەر ئەو مەڕە خوریەکەی ها بۆ نمونە چۆن دەڵێی زبر بێ یان نەرم بێ یان ئەوە بێ زۆر بێ خۆشترە. کاریگەری هەیە بۆ بڕینەوە؟ بەڵێ. ئاسانتر وەنیە؟ برێنگی چاتر لە بەرەوەچی. ئەها زۆر چاکە. مەڕ هەیە برێنگی نادا برێنگی باشە بۆ هەیە برینگی نادا ینی مەسەلە ئەوەیە لەوە ڕووبەهار لەوە ڕووبەهارە یان نەخۆشە باشە ئەگەر تەڕ بێ بۆ نمونە سودفە تەڕ بێ دەبێ وشک ببێتەوە ئینجا ببڕدرێتەوە یان ئیشک بێ خۆشترە ئیشک بێ باشترە ئەزیەتی کەمترە وایە ئاسانترە بەڵێ زۆر چاکە زۆر چاکە دە ئینشاءاللە بە خۆشی دەبێ بەخێر بن سەرچاوە ئینشاءاللە بە باشی ئیش و کارەکان جێبەجێ دەبن بەخێر بن سەرچاوە. بەڕێزی کاک شێخە با زیاتر لە کاتت نەگرین زۆر سوپاس بۆ زانیاریەکەت زۆر بەڕێزی سڵاو لێ باشی بەڕێزی ئەحواڵت چۆنە تەندروستی باشی پێم بڵێ کاکە شێخ کوتیە من لەبەرەوەی دەستی ڕاستەم لەسەرەوە دەست پێ دەکەم بەڵێ من دەستی چەپم ئەتۆ چەپەی بەڵێ برامە شێخە بەڕ بەڕاستە برا برا گەورەتە وایە برامە بەڵێ ئاکۆر برا گەورەی منی شەخی کاک بەڕێزی کاکی ئەزیزی کەواتە کاکە شێخ ڕاستەیە لەسەر دەست پێ دەکات بەڕێزیشت فەرقی نیە بۆ من فەرقی نیە نا مەبەستم چەپە و ڕاستە ئەو باسی کرد وتی ئەگەر ڕاستە و چەپە بێت جیاوازە تۆ چەپەی وایە بەڵێ من چەپم باشە لە کەیەوە فێر بووی تۆ شەر باوکت فێری کردو یان کاک شێخ فێری کردووی لێرە هەر وەکو چۆن وەکو وانەیەک وایە وەکو پیشێکە ئەوە لێرەکە ئیشێکی هەموو کەس ناتوانێت خۆی لێدا لەو ئیشێ قورسە قورسە ئەرێ وەڵا کەسێک نەزانێت هەمووی دە قونجی برینداری دێکەوە باشە کاتەکەی چەندی پێ دەچێت تا وەڵی دانێک دەبڕنەوە مەڕەگا خۆش بێ بەس هەیە دوو دەقە گیر دەبێ دوو دەقە ئەرا مەگانا خۆش بێ بڕی خێنی بڵێ مەڕ ئەو کمیلیان برێنگیش خەرارەکە و زۆریش پێ دێ یا مەڕ برێنگ نەدا زۆر باشە ئەو برێنگە لە کوێ دروست دەکرێ لە ئێرانێ دێن ئەم لە ئێرانێ ئەوە لە ئێرانیم کرد ئەوە ئێرانیە ئەرە وەڵا 55 هەزارم پێدا ئەو برێنگ یعنی 55 هەزار بەڵێ باشە شێوازی کردنەکەی یعنی ئەوە ئەوە هەیە وەستا گەزۆیە وەسعارێکە نەوعێکیان هەیە نا دەیەوێت زانینی دەوێت ئەوە ئەوەندە ئاسان نییە. بینەرانی بەڕێز دیارە ئەوە ئەو بەڕێزە دەڵێت لە ئێران دێت لێرە نییە گیان چاوەکەم وتت چی قسەیەکت کرد دەڵێت بە هەر دەستانی بگری دەڵێت دەبێت بە هەردوو دەستانی بگری بێگومان هەردوو دەستیشی دەوێ ئەوە ئاسان نییە ئەوە نە بەرزکردنەوەی قورساییە بڵێی هێزم هەیە ئەوە ئێرەی دەوێ و وریایی دەوێ و زانینی دەوێ بۆی ئەوە کاک برایم کاک برایم با بزانین زۆر تیژە کاک برایم کاک برایم دەڵێ زۆر تیژە و زۆر تیژە ئەگەر ئەوە بێت و تیژینەکەی حیوانی دەقونجی دەبێ لە کوێستانە کردوتانە لە زێرنەچێوێ پێکەوە مەڕتان بڕیوەتەوە زۆر بەڕاستە زۆر چاکە هەر بە خۆشی بێ ئینشاڵڵا گرنگ ئەوەیە تەبا تەبایی زۆر مهمە کاک ئیبراهیم گوتت ئەگەر تیژ بێ باشترە بەڵێ ئەگەر تیژ بێ باشە گە کۆڵ بێ ناتوانانی مەسەلەن پێی وان ئەوە بکەیت دەبێ ها شێوازی گرتنەکەی دەبێ بزانی ئەنی چۆن دەیگری کابرا شێوازی گرتنەکەی بەڵێ مهمە چکاتی هەر ئەوە ئەو تیخەی زۆر تیژن ئەگەر بێت و خوانە خواستان لە ناو وانەکی حیوانی دەی دەشتە ناو هورگی ئەزیەتی پێدەگەێنی دەبێ لێزانینی دەوێ بەڕاستی ئەنی ئەوەش بینەرانی بەڕێز زانیمان کە بڕینەوەی مەڕەکان لە مانگی پێنج کۆتایی پێنج کۆتایی پێدێ و لە هەر گوندێکیش کە مەڕبڕینەوە دەست پێ دەکات بە هەرەوەزە ئێستا ئەوڕۆ مەڕی مام حاجی سلێمانە بەیانی لەوەی کاک برایم بێ دوو بەیانی لەوەی ئی من بێ سێ بەیانی لەوەی ماڵشکە بێ کەواتە هەرەوەز. زۆر زۆر گرینگە ئیش و کارەکانیش زیاتر و خێراتر دەبن و ئەوەشمان زانی عێلی مەڕداران لێرە کە دەڕۆن بۆ سەرێ دەچنە قەندیلی گەورە بێگومان قەندیلی گەورەش شوێنێکی تایبەتە و مام حاج سلێمان ئاماژەی پێکرد هەروا ئاسان نییە لەوەیە ئێوە بۆ دیمەنێکی جوان بێ بیبینن بەڵام بەڕاستی مەڕداری ئەرکێکی قورسە دەیەوێت لەگەڵماندا بن. ڕووکاڵی چاپوک و جوان پیری چەشنی ئەڵماس ڕوخسارات یە دنیا رەزوی شیری دەبارێ لە کار و فەرمایە دەنگی شمشایە و بلوێری شوایان مەڕ و ماڵات و سۆزی شوان گوندەکەمایان لەکەی دڵایە هاواری ژیان کردنا یەک ساتی سایە تەمەن گەشە میحرابی سوژ دەبردنا گوندەکەمایە ناکەی دڵە هاواری ژیان کردنایە هاواری ژیان کردنایە. بینەرانی بەڕێز دەچمەوە لای کاک نەبی وابزام سەرقاڵی تیژکردنەوەیە هەر لە نزیکەوە بۆ خۆم پرسیاری لێ دەکەم کاک نەبی دووبارە چۆنیەوە بەخێر بن سەرچاوم بەخێر بن یاخوا چونکە پێشتر قسەمان کرد لێوە بەخێر بن سەرچاوم بەخێر بن یاخوا زۆر باشە ئاماژەمان پێکرد بەڵێ گیان. کاک برایمیش ئاماژەی پێکرد ئەوە چی پێ دەڵێن ئەوەی دەستت ئەوە برێنگە وە سانە ئەو ئەوە برێنگە زانیمان بەڵێ ئەوە سانە ئەوە سانە باشە بەڵێ ئەو سانە ئەو ڕۆنە بەڵێ بەڵێ بەردەکەی ئێ چۆن دەردەکەوێت کە سانە خۆ هەموو بەردێک نابێ نا وایە؟ ئەو بەردە بەس لە کوێستانێ لە مەنتیقەی گەرمێنێ نییە. بەس کوێستان. بەڵێ لە بەس لە کوێستانێ لای تاتی دۆ لەوەن دەرێ دەیەنن لە ڕانیە بەس لە دوکانە هەیە بیفرۆش لەو مەنتیقەی لە هەمووی گۆڕێ نییە ئەو بەردە. نییە ئا. نا وەڵا نییە. باشە تایبەتمەندی ئێستا من ئەگەر بەردێک ببینم بۆ نمونە ئەو بەردەمام دێ ئەوەیان کاک نەبی. فەرموو گیان. ئێستا ئەوە لەگەڵ ئەوەی بۆ نمونە ئەوە نابێ وایە؟ نابێتێ. فەرقیان چییە؟ فەرقیان زۆرە جیاوازیەکەی ئەمە چییە چۆن؟ سەد جاریشی ڕۆین تێدی وەکو ئەو لووس نابێ. ئا نا وەڵا. کەواتە جیاوازیەکەیان جیازەکەمەوە زبرە. زبرە وە. ئەرەوە زبرە. زۆر باشە. ئەوەشیان کە پێی چەوردەکەی وتمان ڕۆنی خۆماڵیە. ڕۆنی خۆماڵی بێ ئەلمهیم ڕۆنەکە توند بێ ڕۆنی زەید نەبێ. وایە ڕۆنی خۆماڵی بێ زۆر چاکە زۆر باشە. ئەوە خولەکەک دوو خولەکی پێ دەچێت تا وەڵی دەکرێتەوە. ئێستا من تازەشمی خۆم سووە بەڵام برادەر داوای لێکم بۆم سووە دەنا من ئێستا می خۆم سوو بەڵام هەموو تۆزکە گلێزانیشی لێ برنگ سوونێ. باشە دوای چەند مەڕ دەبێت تیژ بکرێتەوە؟ وەڵی چەند مەڕ وەڵی ئەگا هەژنۆدەیەکت بڕیەوە ئەگەر بێت و هەیە لە عەرز دەگەدا وەرد گێڕا بەردی لەشتە ناو خوریەکەی لە کاوڕە دەکەوتە ناو برنگەکەی ئەوە قرتەی لێ کەلێن تێ دەبێ لەگەڵ ئەوەی دەبێ بیست یۆ ڕاستی کێوە دەنا برنگەکە یەکدی دەگری ئەگا یەکدی گرت خرا دەبێ. دەزانم مەبەستم ئەوە ئێستا تۆ دوو مەڕ دەبڕیەوە سێ چوار پێنج چ کاتێک پێویستە دووبارە تیژی کەیەوە بە سانەکەی؟ وەڵی ئەگەر مەڕەکە گەر بڵێم پیس بێ بڵێم هەیە کمیلی پێوە هەیە ڕیخاندوێتی برنگەکە زۆر عەزیز پێ دەخوا ڕەقە کمیلەکەی لە کۆنە بەرێ دەبێ پێویستە تیژی کەیەوە گا تیژی نەکەیەوە برنگەکە کۆڵ دەبێ. زۆر چاکە زۆر چاکە دەستەکانت خۆش بێ. بەخێر بن سەرچاوە. بینەرانی بەڕێز خۆشەویست وەکو ئەو بەڕێزانە ئاماژەیان پێکرد، پرسیاری من ئەوە بوو سەبارەت بە خوریەکەی ئێستا کەس لیان وەرناگرێ و لایەنی پەیوەندیدار و حکومەت وەری ناگرێ، پێشووتر وەردەگیرا ئەوانیش سوودیان لێ دەبینی بڕە پارەیەکیان دەست دەکەوت، بۆ نموونە ئەم خوریە لە کەپەنەک ئەوەی کە شوان بە خۆی دادا و تەکەنامە و هەروە چیغ باڕ حەتا بۆ مەسەلە ئامێرە دەنگییەکان وەکو تەپڵ دەف بۆوانەش بەکار دەهات. بەڵام بەداخەوە ئێستا لێرە فڕە دەدرێ و هەروا حکومەت ساڵانێکی زۆرە ئەوە وەرناگرێ و بگرە پێشیان گوتونە دەبێت نەوتیش بێنن پێشی داکەن بیشی سووتێن و و هەروا فرێشی بکەن. دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیاغان و جەستەمە ئەگیرسێم بۆی هەرواکم لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەمە ئەگیرسێم بۆی هەرواکم ڕەزوو باقی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن قوربانی چا جۆگالەی بن کە چەند بەنازونیان ڕەزوو باقی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن قوربانی چاپ جۆگالەی بن کە چەند بەنازونیانن. کاک خدر پێم بڵێ ناوی دووگۆمان لە چیەوە هاتووە؟ بەخێرهاتنتان دەکەم بۆ بەرنامەی گوندەکەم. دیارە دووگۆمان بە حوکمی ئەوەی لەوانەیە خەڵک زۆر پرسیار بکا تا ئێستاش مەعلوماتی تەواو لەسەر گوندەکە نەدرابێ بەڵام دووگۆمان خۆی بریتیە لە دوو گۆم دوو گۆمی هەیە یەکیان گۆمی مزگەوتەی پێ ئەڵێن وەختی خۆ مزگەوتێکی لەسەر بووە پێش تەرعیلکردن دوای پێش ڕاگواستن. پێش ڕاگواستن دوای ئەمە لەوێ نەماین هاتوینە پێشتر لە سەرێ بووین گوندەکەمان هاتۆتە خوارتر یەکیشیان گۆمە قێلی پێ ئەڵێن گۆمە قێل. گۆمە قێل ئەویش کەوتۆتە جوگرافیای گوندەکەمان هەر بە تەنیشتیەوە گۆمی مزگەوت و گۆمی قێل تەقریبەن هەمووی 300 مترێک لێک دوورە. ئێستا ماوە؟ ئێستا هەردکیان وەک خۆ ماون بگرە گۆمەقێل جوانکاریشی بۆ کراوە و قوڵیش کراوە ئاویشی هەیە تا مودەیەکی زۆر ئاوی دەمێنیتەوە و ئەو دوو گۆمەکان مەنشوورن بە گوندی دووگۆمان بۆیە دیاردەیەکی جوانە دەبێ بمێننەوە هەر وەکوو خۆی ئێمە زیاتر بایەخیان پێ دەدەین لەبەرئەوەی دووگۆمان لەو دوو گۆمانەوە سەرچاوەی گرتووە. باشە زۆر چاکە کاک خدر بەڕێزت وەکو ئەنجومەنی گوندی دووگۆمان پێمان بڵێ دووگۆمان لە چەند ماڵ پێکهاتووە؟ گوندی دووگۆمان تەقریبەن 290 و شتەک ماڵە. ئێستا حالیەن 290 ئێستا تەقریبەن لێتی بەڵێ ئەوانەی دەرێ نا چونکە گەر حەساب بکەینی دەرێ لەوانەیە بگرێتە 3000 2000 ماڵیش لە هەولێر و سلێمانی و بگرە چوار گوندیشمان لێ بوونەوە. بڵاو بوونەوە یانی بڵاو بەڵێ چوار گوندیشمان هەر بە دەورەی گوندەکەیدا لێ بوونەوە. ئەوە ڕەسواجیان، ئەوە بانوەقەل، ئەوە توەسووران، ئەو ئاشووران. ئاها یانی 250. وەکوو جیرانەتیش لە ڕۆژهەڵات گرتکمان کەوتۆتە باڵک. گوندەکانی ڕۆژاواش تەقریبەن پیرانە ڕەشان و جەلکان و مەمکان و زەنگڵان دەگەڵ ڕەسوئاجیانەویش بەشەکن لە جوگرافیاکەی مەنتیقەمان ماخۆ مەزنانیش تەقریبەن بە ماخۆ بزنان کەوتۆتە پشتەوەمان بەڵام تێکەڵاو بووینەوە خۆشبەختن هیچ جیاوازێکشمان نییە لە ڕووی فکر و لە ڕووی هەموو شتێکشەوە. زۆر باشە ئەوە زانیمان 250 ماڵە چ وەرزەک کەم دەبێ ماڵەکان و زیاد دەکا؟ تەقریبەن ئەو بە وەرز دەگۆڕێ چونکە عەدەدی ماڵەکانی خۆی دەگریتەوە لە 290 و شتەک ماڵ بەڵام ڕێژەی دانیشتووەکانی 1745 نەفوسە بەڵام ئێمە لەبەرئەوەی کۆمەڵێکمان ئاژەڵدارین ئەوانەی ئاژەڵدارن دیارە بە حوکمی ئەوەی لە دوای وەرزی بەهارەوە لە دوای کۆتایی مانگی پێنج وردە وردە بە حوکمی ماڵاتەکانیانەوە ڕەشماڵ و هاوینە هەواریانەوە دەست پێ دەکەن سەرەتا بۆ دەشتەکانی خوار گوندی دوایی لە یەکی شەشەوە ڕوو لە بنارەکانی قەندیل دەکەن مالەخ و خێڵاپ و گۆمی کرمەسووران و خڕەندۆڵ. یانی بۆ قەندیلی گەورە؟ بەڵێ قەندیلی گەورە دیارە قەندیلی ئاکۆیان. بەڵێ قەندیلی ئاکۆ. ئێمە وەک پێشتر نەفووسەکەمان هەمووی بڵێی ئاکۆ تی نەفووسی ناودەشتە. مەبەستم کاک خدر ببوورە ئەوە ئەوەمان زانی. لێرە عەشیرەت ئاکۆنە وایە؟ ئێمە بەڵێ عەشیرەت ئاکۆین. ئاکۆنە بەڵام ئەمن شتێکم بیستووە لە ناو ئاکۆیاندا بۆ نموونە دەڵێن ئەوە ئاکۆ سپییە و ئەوە ئاکۆ ڕەشکەیە یانی ئەوە چییە جیاوازیەکەیان هەمووی هەر یەک ئاکۆ نییە؟ هیچ جیاوازیەکمان نییە چونکە ئەوە شتێکە لەوانەیە زیاتر ڕوون نەکرابێتەوە خەڵکانی دوور تەماشای ئەوەی مەکەن دەنا ئاکۆیەتی هەمووی یەک ئاکۆین بەڵێ بەڵام بە عوکمی وەی شوێنەکەمان جیایە چونکە وەکو برادەرانی جافیش هەیە ئاکۆ جافی ڕەش و جافی سپی ئێمەش بە هەمان شێوەین دەنا لە کەلتور و جیاوازیمان نییە لە بەینی عاشیرەت وەکو ئاکۆیەتی ئەو دیو و ئەو دیو یەک ئاکۆیە بەڵام لەبەرئەوەی ئێمە کەوتووینە بنارەکان گوندەکان شاخی کێوەڕەش دەکەویتە بەینمان بەڵام لەبەرئەوەی ئێمە کەوتووینە گوندەکان زیاتر نێویانە ئاکۆ ڕەشکە ئەوانیش ئاکۆ سپیلکە تا دۆڵی وەرتێ بەڵام ئێمە لە لە ئەسڵی واقعدا هەموومان ئاکۆین وەکو عاشیرەتی ئاکۆ من پێم وایە لەوەیە ئەوانەی ئەو دیو کە پێیان دەڵێن ئاکۆ ڕەشە لەوەیە ئەسمەر و ڕەش بن. بەڵێ. ئەوە لەوە نیە کەسەکان مرۆڤەکان. مرۆڤەکان بەڵێ. ئەوانیش بڵێین سپی بن زۆر باشە لێرە بۆ بەو دەڤەرە بە گوندەکانی بەقسەد ئەوەی کە ماخۆ مەزنانە و دووگۆمانە و گرتکە و ئەوەی کە ئاماژەت پێکردن زەنگڵانە و مەمکانە و پیرانانە و پێی دەڵێن پشدەرە ڕەقە. ئەوە پێشتر بەردی زۆر لێ بووە. پشدەرە ڕەقە شوێنێکی ڕەق بووە بەردەڵام بووە بەڵام ئێستا لەخوای بەزیاد بێ پێشتر ئاویشی لەوانەیە ئەگەر نەبوو بێستا هەیەتی لەبەرەوەی پشدەرە ڕەقە وەخت خۆمە بە لێرەوە دەچوینە ڕووباری شەیدان ئاومان هیناوە بەڵام ئێستا لەخوای بەزیاد بێ شوێنیشمان هەیە زەراعەتی لێ دەکرێت بیرمان لێ بیری چاکی هەیە زەوی بەراوتان زۆر پشتاومان دێمان دێمتان زیاتر باشە زۆر چاکە لێرە بۆ نمونە لەگەڵ دەوروبەر تا چەند تێکەڵاوبوون هەیە لە ڕووی ژن و ژنخوازی؟ لە خوای بەزیاد بێ ئێمە وەکو ئاکۆیەتی پشدەرە ڕەقە بەحام باشین تێکەڵاویمان زۆرە لە ڕووی ژن و ژنخوازیشەوە هیچ جیاوازیەکمان نیە فەرق ناکەین لە بەینی هیچ گوندێک بۆ هیچ گوندێک هەموومان بە بێ جیاوازی ئاکۆیەتی دەپارێزین و ژن و ژنخوازی و تێکەڵاویشمان هەبووە و هەر هەشمانە. زۆر چاکە. لێرە مێژووی گوندەکە وەک بزانی بۆ کەی دەگەڕێتەوە؟ مێژووی گوندەکە دیارە لە فکری من نییە، بەڵام وەکو زانیاری دیارە لە پێش سەردەمی ئیسلام دیارە لێرەکانە گوندی ماخۆمەزنان ئەسحابێکی لێیە، دۆڵی ئەسعابان کەوتۆتە پشت گوندەکەی. پاشا مەزنیش لەوێ نەبووە؟ پاشا مەزنیش لەوێ بووە، مەند و مەزن و خەلیل، خەلیلیش کەوتۆتە دیو ناودەشتێ، چونکە ئەوانە هەرسێکیان برا بوون. بەڵام وەختی خۆش دەڵێن مەلیکی هەژدەر بە مەنتیقەی مەدا هەڵاتووە. کەسێک بە ناوی مەلیکی هەژدەر کەسێک بە ناوی مەلیکی هەژدەر هاتووە، بەڵام بە مەنتیقەی زێڕنەکوێودا هەیە. هاتۆتەوە دۆڵی ئەسعابان، دیارە لە بەینی ماخۆبزن و دووگۆمانەوە ماوەتەوە. ئەو مەلیکی هەژدەرە بۆ ماوەیەکی کاتی کەم حوکمێکی لێ دەگێڕاوە، شارێ شاخێکی لێ ناوی لێ ناوە شارێ، بەڵام خەڵکی ئێرە نییە، لە ئەسڵی واقیعدا ئێمە لە پشتی مەزنی ئەسعابین نەک لە. زۆر چاکە دەزانم ئەی ئەو دۆڵی شەهیدانە کاتی خۆی دەبێ مەسەلا شەڕ و بەربەرەکانی کە لە ناوچەکە هەبووە؟ دۆڵی شەیدان تیاتر کەوتووەتە بەینی قادراوا و گرتک. گرتک و قادراوا شەڕ. پەیوەندی هەر بەو مەلیکەوە نەبووە کە شەڕی لێ کراوە؟ پەیوەندی بە مەلیکەکەیوە زانیاری تەواوم لەسەری نییە، بەڵام لە دۆڵی ئەسحابان شەڕێک ڕوویداوە دەڵێن لە بەینی کافر و ئەسحابان بووە. بەیانیانی وەکو باش لێی دەڕژێ شەونم و کەوسەر کارێزێکی سەد جار دێنێ بڕوانن لە خەندەی کەوسەر شاخ و دۆڵی دەشت و سارای نادەم بە هەزار شاری جوان نانی گەرم و شیر و ماسی خۆزگا دەخۆی بۆ سفرە و خوان خۆزگا دەخۆی بۆ سفرە و خوان بە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم. شوناسی گیان و جەستەمە ئەگیرسێن بۆی هەرواکو لە دڵەوە خۆشم ماوێ خاک و ئاوی گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەمە ئەگیرسێن بۆی هەرواکوم. چۆنە خواڵتان باشن ئەوە لە کوێ دێنەوە پورێ لە کوێ خەڵکی گوندی ئێرەنا ئەتۆ شەڕ خەڵکی ئێرەی ئەها ئەدی ئەو ستڵە چێ پێتە وەڵا ئەوە شێ وشتر بۆ وەمزانی وەمزانی ماستە نا نا ئا لێرە مەڕدارن ئێوە ئەرێ وەڵا مەڕدارین ئا باشە دەبا پرسیارێک لێ بکەم داوای لێبوردنیش بێ لە کاتیشت دەگرم بەس با من پرسیارێک لێ بکەم بەڵێ وەرن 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 بە هەرمی شەراوە دەڕۆم باس وەرن با یەک پرسیار لێ بکەم بەڵێ لە ماستی مادام مەڕدارن کام ماستە لە هەمووان خۆشە لە بزن و مەخسەد مەڕ و جای مەڕ ئێ مەڕ خۆشترە مەڕ خۆشتر دی چونکە هەیە حەزی لە بزن نییە من نیوە ئەرێ وەڵا هەیە حەزی لە مانگایە هەیە لە گامێش هەیە بەڵێ ئا باشە پورێ تۆ وەرزی بەهاران کاتی خۆی چوویە کنگر و ڕێواس و نا کارد و بەخوا ئێشتیام نەکردووە نەچووی نا بەخوا بۆ تاقەتت نەبووە یان تاقەتم نییە بەخوای دە باش ئەدی تا چەند کاردووی دەخۆی حەزت لە حەزت لە گریا دەیان خۆی؟ هەر مالە مۆ کانگرو شتێ بام نە بەخوای نەم خواردنە. بۆ؟ وەڵا جا کەسن نیە. نا مەبەستم هەر نەتخواردوە نەتخواردوە؟ ئەرێ بەخوا کەسن نیە بچیتێ جارەکێ ناکڕیم جارەکێ. ئەی جا شتی وا چۆن دەبێت تو لە گوندی بی و یەک جاری بخۆی؟ جا دەخۆ ڕانابیم کەسن نیە. بینەرانی بەڕێز خۆشەویست ئەنجومەنی گوندی دووگۆمان کاک خدر هەر لە سەرەتاوە ئاماژەی پێکرد ئەوە یەکێ لەو گۆمانەیە کە پێ دەڵێن گۆمی مزگەوتێ واتە ناوی گوندی دووگۆمان هەر بە سەبارەت بە گۆمەکانە واتە گۆمەک گۆمی مزگەوتەیە گۆمەکەی خوارێش گۆمی لە خوارێ گۆمی قیلەی پێ دەڵێن وابزانم گۆمەقێلی پێ دەڵێن گۆمەقێلی پێ دەڵێن واتە گۆمەقێل و گۆمی مزگەوتێک کە کاک خدر لە سەرەتاوە ئاماژەی پێکرد واتە ئەوە ناوی گوندی دوو گۆمانە زۆر چاکە ئەو برا بەڕێزە لەگەڵ مەڕەکانی دێتەوە با چاکچۆنیشی لەگەڵ بکەین بزانین بۆ کوێ دەچێت ستەکا چ ناکە برای بەڕێز چۆنی ئەحواڵت چۆنە تەندروستی چۆنە حاڵ و گوزەرانت باسی بۆ کوێسی دەچیەوە لای ئاغەڵێ باشە لە کەیەوە مەڕدارن وەڵای هەر لە زەمانی باپیریەوە لە زەمانی باپیریەوە دەی ڕەبی ڕەبی خوای گەورە لە هەموو مردووان خۆش بێ ئامین خوایە لە هەموو مردووان خۆش بێ ئامین خوایە. زۆر چاکە ئەوە چ کاتێک دەزێن و وە چ کاتێکیش گۆشتیان خۆش دەوێت بۆ خواردنێ؟ وەڵا ئێستا تۆغیانی خواردنێ. ئێستا حالیەن کاتی خواردنێیە. ئەرێ وەڵا. ئا ئەوە چەند مانگینە تەقریبەن؟ وەڵای سێ دەبن دوو و نیو سێ دەبن. باشە بەرخ تەبەن بەرخ ئەوەی پێچوو یەک ساڵیە وایە بەرە. پێی دەگوترێ بەرخ لە بەرە مەڕی وەنیە؟ بەرە بەرخ یانی پێ تا دەگوترێ. لە ئێستا لە سێ مانگی و تا یەک ساڵی گۆشتی خۆشە؟ ئارە وەڵا کێشەی نیە هەم تۆگانی خواردنەیەتی. ئا یانی کاتەکەی هەیە وەنیە؟ دە زۆر چاکە با لە کات نەگرم خوا ئاگادارت بێ سەرچاوە سەرچاوە. بینەرانی بەڕێز و خۆشەویست دیارە زۆربەی خەڵکی گوندەکانی ئەم ناوچەیە بەگشتی پشدەرە ڕەقە و بە تایبەتی خەڵکی گوندی دووگۆمان، ماخۆ مەزنان، ئیدی هەموو گوندەکانی ئەم دەڤەرە پشدەرە ڕەقە بۆ مەسەلەی کردنی گژوگیا بەهارییەکان واتە کاردوو، ڕێواس، لووشە، دۆری، یانی هەموو ئەو بابەتانەی کە لە بەهاردا هەنە کە خواستێکی زۆری لەسەرە و خەڵک زۆر گرنگی پێدا بێگومان سوودی تایبەتی خۆیان هەیە و زۆر خۆشیشن لە نزیکەوە ئێمە قسە لەگەڵ ئەو برا بەڕێزە دەکەین بزانین سەرقاڵی چییە و چاڕوانی چی دەکا لەگەڵما بن. سلام علیکم ئەو کاتت باش ئەحواڵت چۆنە باشی تەندروستی چۆنە چاوەکانم زۆر خێراتی باشی پێم بڵێ چەند کیلۆیە؟ ئەوە 24 کیلۆ مامۆستا. ئەوە ئەوەیە ناوی بەڵێ چیە؟ قەزوان. قەزوانە؟ بەڵێ قەزوانە بەڵێ. زۆر چاکە. ئێ بەڕێزت خەڵکی کوێی؟ خەڵکی گوندی ماخۆ بزنان. ئا ئی ماخۆ مەزنان وەنیە؟ بەڵێ. ئێ چاوەڕوانی ئەوەی دەکەی ئەوانەی کە چوونەتە سەرێ بۆ مەسەلەی کنگر و ڕێواس و کاردوو ئێ چاوەڕوانی ئەوە دەکەی کە لێیان بەڵێ بکڕی؟ چاوەڕوان دەکەم بێنەوە کەنگریان لای کونجا لووشە و ڕێواس و هەندرێشە و کارد و ئەو شتانە دەکڕین ان شاءاللە. باشە تۆ هەمووی هەر دەکڕی وایە؟ ئەرە واللە. بەس وابزانم کنگرت بۆ نەهاتۆتەوە. نەوەڵا ئێستا نەهاتووە ئێستا کات باشە ئێستا ئەوان کاتەکەی زووە ئێستا. ئەوان چ کاتێک دەڕۆن؟ وەڵاهی نوێژی بەیانیەک کردیان دەڕۆن هەیە زووتر دەڕوا. نوێژی بەیانی؟ بەڵێ هەیە زووتر دەڕوا هەیە سەعات دوو دەڕوا هەیە سەعات سێ دەڕوا بەس هەیە تا نوێژی بەیانی نەکەن ناڕوا. زیاتر چ کاتێک دێنەوە؟ وەڵاهی ڕەمەزانێ زوو دەهاتنەوە هەبوو سەعات 12 دەهات بەس ئێستا سەعات سێ و چوار دێنەوە. سێ و چوار. ئەرێ وەڵا ئەو کاتەیان دێنەوە. هەیە زووتر دێتەوە ئەگەر هەیە کەنگ زووتر ئەگەر دێتەوە. کەنگری لێ بێ درەنگ دێتەوە بەس ئەگەر لێی نەبێ بەخوا زوو دێنەوە. باشە زۆر چاکە ئێ زۆر کەس هەیە دەڵێ کنگری گرانە لە بەڵێ بازاڕ بەڵێ وەنیە؟ بەڵێ. ئێ لێرە ئێوە ئەوانەی کە دەچن بۆ کنگر کنگر بە چەند دەفرۆشن کە دێنەوە؟ وەڵاهی ئەمە بە کیلۆ دەیکڕن ئەمە لێرە بێگومانەوە. کیلۆی بە دوو ڕوبعێکی دەکڕین. کنگر؟ بەڵێ ئا لێرە کیلۆی بە ڕوبعێک دوو دوو ڕوبعێک ڕوبعەک. بەڵێ دوو ڕوبعێک دەکڕین. لە لە خوارێ جا بە دوو 400 دەدەنەوە بە دوو 350 ئەوە بە جوملە. ئەوەی ناو بازاڕیش بە دوو و ناو نیو سێ بازاڕی سێ و بە نیو. بە دوو نیوی هەیە هەیە بە سێی دەفرۆشتەوە هەیە بە دوو بەس 750 کنگر تا دەفرۆشێ. کنگر فەرقی بەڵێ هەیە هەیە جوانە ئێستا هەیە وەنیە؟ ئێستا من دا ڕۆژاندا کەنگر کڕیوە بە دوو ڕوبعێکم کڕیوە بە دووشم کڕیوە. ئا جوانە. جوانە. ئەرێ وەڵا زۆر هەیە چاکە. کەنگری جوان پارەی زۆر جوان باشە. دەکا. ئەی ئەوە بە چەنی دەکڕن کیلۆی؟ ئەوە ئەمن ئێستا کیلۆی بە هەزارم کڕیوە. بە هەزارێ؟ بە هەزارم کڕی بەڵێ. ئاها. ئێ یارمەتیە بیخۆم؟ ئارە وەڵا گەردن گەردنمە ئازا نازاکە گەردن ئا ئازا بێ چونکە گەردن ئازا بێ ناوە ئەرێ وەڵا. پارەت پێدا دەبێ گەردنمە نازاکەی. نا نا جا گەردن ئازای مامۆستا. ئەوە لەگە ماستاوی خۆشە ئەرێ وەڵا. وایە؟ بەرە وەڵا لەگە خۆشە ماستاوی لەگە جوان ماستاوی زۆر ماستی خۆشە. مەڕێژ بێ وایە؟ بەڵێ. زۆر چاکە خۆشە تامی خۆشە سوودی خۆشی هەیە. ئەرێ وەڵا هەموو شتێک سوودێک خۆی زۆر هەیە. باشە جگە لە کنگر و قەسوان و ئەوانە چی کە دەکڕە ڕێواس کاردوو وەڵاهی ڕێواس و دۆری ئەوانەش دەکڕی؟ هەموو شتی دەکڕین بەڵام مەنتقیمە کەمتر ڕێواس و دۆرێ و ئەو شتانەی لێ بە زۆری کەنگری هەیە کەنگر و هەندرێشە. زێڕنەکیەوە بە زۆری چی هەیە؟ زێڕنەکیەوە وەڵاهی بە زۆری کەنگری هەیە لەگەڵ هەندرێشی لوشەشی هەیە هەندرێشە؟ ئا لوشەشی هەیە بەڵام کەمتر. هەندرێشە بە چەندیە؟ وەڵاهی ئێستا هەر هەرزانە ئەم دەسکی بە هەزار دەفرۆشم. بە هەزارێ؟ بە هەزارێ بەس مەلی زوو دەسکی 2000 بوو 3000 بوو بەس ئێستا ئەمن بۆ خۆم بە هەزار دەفرۆشم. باشە زۆر چاکە تۆ پێت وایە تا چەند گرینگە خەڵکی ئێمە بە گشتی هاوڵاتیان تا چەند گرینگە گرینگی بەم خواردنانە بدەن ئەو بەهاریانە کە وەڵاهی بێگومان زۆر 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 لێکۆڵینەوە پێویستە. لەسەر کراوە زۆر لێکۆڵین لەسەر زۆر کراوە زۆر کە پێویستە سوودیان هەیە زۆر زۆر بەلایەنی تەندروستی وایە زۆر زۆر پێویستە گرنگی پێدەن بەڵام خەڵکی مە کەمتر دەیخوا ئەو شتانە ئی گوندەکان ئی گوندەکان بەڵێ ئێستا من بیرم دێ ساڵان کەم کەس کەنگری دەخوا لە گوندی مە بەس ئێستا نا ئێستا زیاتر کەنگری دەخۆن هەندرێشەی دەخۆن کارد و لوشە وەڵا بەس ئەمن ساڵان وا نەبوو. ئەمن بۆ خۆم هەموویان دەخۆم ڕاستی گرینگیشە پرسیارشم کردووە بۆ مەسەلەی لایەنی تەندروستی و سوودە تەندروستیەکانی زۆر زۆر گرینگە بۆیە بەڕاستی لێرەوە مە داوا لە هاوڵاتیانی بەڕێز دەکەین لەو وەرزەی کە وەرزی گژوگیا بەهاریەکانە واتە ئەوانەی کە دەخورێن وەکو باسمان کرد ڕێواسە، کاردووە، خەسوانە، واروا دۆرییە، ترشۆکەیە، لوشەیە، لوشەیە، وەنیە ئەوانە هەندرێشەیە، هەندرێشەیە، کەنگر. ئەوانە زۆر زۆر سوودی تایبەتیان هەیە، بەڵام دەبێ ڕێژەکەشی دیاریکراو بێ. بەڵێ وایە. ڕێژەکەی دیاریکراو بێ، بزانی چەندی دەخۆی و لە چ کاتێکدا دەیخۆی. و من پێم وایە پێویستە هەفتەی دوو جار کنگر بخورێ زۆر باشە. وەڵا خۆشە شتێکی وایە؟ زۆر زۆر خۆشە ئەتۆ چۆن کنگر. حەزت لە کنگریە؟ واتە وەڵڵاهی بە جا ئەم بە بە کەباب یان بە کوڵاو یان بە بە چۆن؟ بە کەبابش مەر حەز لێیە وەک دیکەشم مەر حەز بەس بە قوڕاو نەخواتە تا بە قوڕاو نەخوا نا وەڵا. مەبەستت شلەیە؟ بەڵێ. ئەوە بە شلەش هەیە حازر دەکرێ وەکو هەیە فاسۆلیا و پەتاتە و وانە هەیە بە شلەی قوڕاوی لێ دەنێ. بە قوڕاو؟ بە قوڕاوی لێ دەنێ بەڵام ئەمن هەتا ئێستا نەمخواردووە. ئەدی ئەتۆ بە شلەی خواردووتە؟ نەوەڵای بە شلەش نەوە بەس یا کەنگر کەباب بوو وەکی کە سووری دەکەنەوە ئەوەم خواردووە. بە حەزە ئێستا هەیە دەڵێ وەکو شلەی حەزم لێیەتی هەیە دەڵێ حەزم بەخوای لێ ئەمن نیە. زیاتر بە کەنگر کەباب حەزم لێیە. کەنگر کەباب بەڵێ خۆشە وایە. ئەرێ وەڵا زۆر خۆشە. زۆر چاکە زۆر باشە ئێستا چاڕوانی ئەو بەڕێزانە دەکەی کە بێن شتەکان بێن و لێیان بکڕی. ئێستا چاوەڕێیان دەکەم ان شاء اللە پاشی دەمێکێ دێنەوە لێرە بە دێنەوە ئا دێنەوە ان شاء اللە دە زۆر چاکە زۆر کەنگری چاکە جواریشمان بۆ دێن ان شاء ان اللە شاء اللە تەسویریان کە بزان چۆنە نا نا کەنگرەکە بە بە سەرچاو دڵتە ان شاء اللە ڕێزتەیە ان شاء اللە دێنەوە و ان شاء اللە خێردار دەبێ ان شاء اللە سلام هەم سپاس خێر دەکەم بۆ وان خوا لێ ڕازی هەم بێ خێر بۆ بەڕێزیشت. ئامین یا ڕەبی دەستتان عەزیزی خۆش بێ بەڕێزی ڕێزتە لە خوای برام بەزیاد بێ. ڕووکاڵی چەپوک و جوان پیری چەشنی ئەڵماس ڕوخسار یە دنیا رەزوی شیرین دەبارێ لایان. کار و فەرمایان. دەنگی شمشایە و بلوێری شوایان، مەڕ و ماڵات و سۆزی شوان، گوندەکەمایان لەکەی دڵایە، هاواری ژیان کردنە یەک ساتی سایە، تەمەن گەشە میحرابی سوژ دەبردنە، گوندەکەمایان لەکەی دڵە، هاواری ژیان کردنە، هاواری ژیان کردنە. لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم، شوناسی گیاغان و جەستەمام، ئەگیرسێم بۆی هەرواکم. لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم، شوناسی گیاغان و جەستەمام، ئەگیرسێم بۆی هەرواکم. لێم مەپرسن لێم گەڕێن، بەدوای مندا مەگەڕێن، ئێمە چاومان لایانی هاتوون ببمەوە یاڵی، ئەو چاوی وا لایە دارێ کەوتمە هەواری خەیاڵی. بۆ دەت فەرموو بۆ تۆ نابێم، چۆنی تێدا فەرمووی وابێم، من پێم وابوو تۆ دۆستی، هاتووم ببمە ئاوایاڵی، دۆستێکی سەربایە خۆ بووی، کەوتمە هەواری خەیاڵی. گوڵەکەیم داڵێنەوەیە دێم، هەموو وەختە چایەوە چایەوم، ئای خودایە تۆ بڵێی وانەیە بێ و بێتەوەیە ڕوونایی چایەوەیم. خوێنی مێیان بەگەردنی زولفێت، بە ئیشارەی چاوەکەیانت، من کەوایە شیکایەوە پێشتیم، من کەوایە جێگەرێ بێڕایەوەیم. دڵ عەیرە قەندیل قەندیلە، واڵێ ماڵ وێران قەندیلەوە گەلەک لە من بەمیلە، هەوە پەیدایە دێنەوە خوارێ دووکیژە چ بکەمێ، یەکیان بە مەکرا و سەد زارانەویدیان بە عیلا. هیا سینگو مەمکێ بەژنێ باری کۆزەندێ بە بازن، من بۆ تۆ قفڵۆکێکی دۆڵابان بەخوای بۆ خۆم لێ دەبمەوە و وارە حەیرە وای بەکلیلە دڵ عەیرە قەندیل قەندیلە، وارێ مایا وەرە قەندیلە من بگەڕاو، هەوە لەسەری شوایانە وەرە چاوەکەم بەخوا لە دامنەی مەڕاو، وارە بەخوایە و ساڵ حەوەدانە ساڵە ناو نیشانێ دێ بابان وێرانێ، بەخوای وەکی شەک و بەرانان دەباخڵێ، من غەریبە ماڵی داو، وارە حەیرە کردویانەوە شەڕاو ڕایا و چیایە ڕایەوە، ئەی ئای چ ڕایەوە، ئەی ڕەوگایشتایە بایەخزینێ، ئایا ئەسپایە زین کەن، ئایای لەغایەوە ئەی. خۆیە باوێنایە سەرێ زینێ ئای ئای وەرێن سەیرێ تا ژیایان کەنێیە ئای دەگەڵێ کەرێ شکایە شینێیە. ڕایاو چیایە ڕایەوە ئەی ئەی چ ڕایەوە ئەی ڕاولایە دایشتی لایە جایانێ ئایا ئەسپایە زین کەن ئای ئای لە غایەوە ئای سوارایان بێنایە مەیدایانێ ئای سەفێ سواران چەنێ جوایاننێ ئای لە بایار مایاڵی مایاشکایانێ. بینەرانی بەڕێز و خۆشەویست لێرەدا هاتینە کۆتایی ئەم جارەی بەرنامەی گوندەکەم تا گوندێکی تر هەر شاد و سەرکەوتوو بن خواتان لەگەڵ.